بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأمته أجمعين إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله. يا ربي خواهي قورة طاعتي همولا يكمان قبولك إن شاء الله. يا ربي خواهي قورة لبهشتكي خويدا آوال خزمتي پیغمبر صلى الله عليه وسلم كمان كاتو إن شاء الله. شي بكين فريشتكاني خوا دعاي خير مان بودكن أمنا نشاني وتاري أمشوا پێمان خۆشە مەلائیکەی خوا دوعامان بۆ بکەن. پێمان خۆشە تێبزانین چی بکەین فریشتەکانی خوا لای خوا ناومانە بن. کێ ناومان بەرێ فریشتە؟ ئەزانن فریشتە سیفاتی چۆنە؟ ئەزانن مەلائیکەکانی خوا چەند پاکن؟ یەکەم دوورن لە نەفس، نەفسانی نین. دووهەم ڕێکن، ڕێک دڵیان ڕێکە، سەفیان ڕێکە. ئیننا لەنەحن الصافون، خۆیان ئەڵێن ئێمە سافین، ڕێکین، ڕێک. سێهەم فریشتەکان جوانن، جوان هەمووی نورانین، شەوقیان لێ ئەوەشێتەوە. کاتێکە لە زەمانی یوسفە ئەیان ود یوسف جوانە، أيان ود ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. تشبيه يوسف يعني كربة فريشتة زور جوانا دي ورا مخلوقك بو جوانية، بو نورانية، بو معصومية، بو نزيكية الأخوة دعاء خير بوبكات. مسلمان كان حفكر، هي حفكر هركسيك لشو روجك أو حفكارة أنجام بدا أو فريشتكاني خواي رب العالمين دعاي خيري بو أكناقاشي لخوينية. فريشتكاني خوا لا إخواناوي أبنو دعاي سلامتي ولشصاغي ورزق الروزي بو أكنو آقاشي لخوينية. أو حفكارش زور آسانة وهموشي فرمودي صحيحي بيغمرة صلى الله عليه وسلم. لخوما قسناكم ودڵنیاش بن هەتاوەکو ئەم ئەمانەتە لەسەر شانم بێت شتێک ناڵێم عولەمایە گوتی بێتی ضعیفە. هەرگیز شتێک ناڵێم ضعیف بێ، دڵنیا بن. یەکەم کارێک کە ئینسان ئەنجامی بات فریشتەکانی خوا دوعای خێری بۆ ئەکەن، کارێکی زۆر ئاسان، ئەویش ئەوەیە هەر کەسێک شەو پێش ئەوەی بخەوێ دەستنوێژێ بگرێت، بە دەستنوێژەوە بخەوێت. گرانەیە ئاسانە بە دەستنوێژەوە بخەوی هەتا بەیانی فریشتەکانی خوا دوعای خێرت بۆ ئەکەن. ئیتر بە ئەمە بوەسێتەوە سوورەتی تەبارەک بخوێنی چەند خێری هەیە، ئێقول عوزوەکان بخوێنی و فوکەی بە دەوری خۆتا چەندێ مەحفوظی. گرنگ ئەوەیە دەستنوێژ بگری ئەمجا بخەوی فریشتەکانی خوا دوعای خێرت بۆ ئەکەن. دووهەم هەر کەسێک لە مزگەوتە دانیشێ و چاوەڕوانی بانگ بێ بە بێدەنگی، دەنگەدەنگ نەکا، گارەگار نەکا، ئەوکو هەولێری ئەڵێن. بێدەنگ بۆ خۆی دانیشێ و حەقی هیچی نەبێت و حەقی هیچی نەبێت، بۆ خۆی دانیشێ چاوەڕێی بانکە. فریشتەکانی رب العالمین چی بۆ ئەکەن؟ دوعای خێری بۆ ئەکەن. سێهەم هەر کەسێک ڕێزی پێشەوەی سەفی جەماعەت بگرێت، لە یەکەم سەفی جەماعەتا بێت، فریشتەکانی خوا دوعای خێری بۆ ئەکەن. ئەگەر ئەوەنە زوو بڕوا فریای سەفی یەکەم بکەوێت و هەتا بۆ یەکرێت نزیک بێ لە ئیمامەوە، فریشتەکانی خوا دوعای خێری بۆ ئەکەن. سێهەم هەر کەسێ لای ڕاستی ئیمام بگرێت لە جەماعەتە، لای ڕاستی ئیمام بگرێت، لای چەپی نەگرێت،
هەتا لای ڕاستی ما بێ لای چەپی پڕ نەکاتەوە فریشتەکانی خوای پەروەردگار دوعای خێری بۆکەن. پێنجەم هەر کەسێک ڕێزی جەماعەت بە یەکتری ببەستێتەوە واتە سەفی یەکەم تەواو بووە و دووهەم دوو بەشە، بەشێکی لەو سەرە بەشێکی لەم سەرە، ئەوەی لەو سەرە بۆ ئەوەی زوو ڕاکاوە دەرەوە لە سجنەکە بەربێها. مزگەوت سجنە؟ نا، مزگەوت سجن نییە، مزگەوت ماڵی خوایە، شوێنی سوکنایی دڵەکانە، شوێنی ئەوەیە کە ئینسان هاتە مزگەوتەوە دڵی خۆش بێت، خەریکەوە میوانی خوایە، خوا خاوەن خوێیە و خوا خاوەن ماڵە و تۆش ڕێزی خۆت بگرە وەکو میوان با خاوەن ماڵ ڕێزت بگرێ. ئەگەر سەفەکان پچرابوون دادنەوە لە یەک کردنتەوە بە یەک سەف فریشتەکانی خوا دوعای خێرت بۆ ئەکەن. ئەوەنە سەف مهمە ها، سەف بەکەم مەزانن. پێغەمبەر صلی الله عليه وسلم بە خەڵکی مەدینەی فەرموو سەیری ئەو شاهیدیە بکە، سەیری ئەم شاهیدیەی پێغەمبەر بۆ خەڵکی مەدینە صلی الله عليه وسلم. فەرمووی خەڵکی مەدینە ئێوە لە هەرچی سەفا هەیە وان لە دواوە، لە سەفی وەرگرتنی مەعاشە، وەرگرتنی زەویە، وەرگرتنی ئیمتیازاتە، وەرگرتنی خاڵە، وەرگرتنی بایعیە، وان لە دواوە، تەنها لە دوو سەفا لە پێشەوەن، لە دوو سەفا خەڵکی مەدینەوان لە پێشەوە. سەفی یەکەمی قیتال، سەفی یەکەمی جەماعەت، سەیری ئەو شاهیدیە. سەفی یەکەمی جیهاد و تێکۆشان لە پێناوی خوادا، سەفی یەکەمی جەماعەت خەڵکی مەدینە پێشیان گرتووە. ئەمەش دوعای خێرەکەن فریشتەکان بۆ ئەو کەسە کە ئاوا سەفەکان جوانەکەن. شەشەم هەر کەسێ جەماعەتی کرد و ئیمام فەرمووی وەلەضالین وەستا هەتاوەکو ئیمام بڵێ ئامین، ئامینی ئەو لەگەڵ ئامینی ئیماما تێکەڵاو بوو فریشتەکان دوعای خێری بۆکەن. سێ ئامین ئەگەنەوە بە یەک، ئامینی ئیمام، ئامینی مەعموم، ئامینی کێ؟ فریشتەکانی خوا. ئەو کەسە لەگەڵ ئامینی ئیمامە ئامینەکەی تێکەڵاو بێت، ئامین یانی ئیستەجب، یانی خوا قبوڵیکە. ئامینەکەمان تێکەڵاو بێت، ئامینی فریشتەشی بێتە سەر لەگەڵ ئامینی مەعموم و ئیمامە فریشتەکان دوعای خێرمان بۆ ئەکەن. حەوتەم هەر کەسێک بمێنێتەوە دابنیشێت لە دوای نوێژی جەماعەت بە جوانی ذیکرەکانی بخوێنێت، ئەو ذیکرانەی بە جوانی بخوێنێ بە دەنگی نزم. خوای گەورە ئەفەرمێ ئودعوا الله تەضەڕعا وەخوفیە، ذکری خوا بکەن و دوعا بکەن بە ملکەچی و بە نهێنی. پێغەمبەر صلی الله عليه وسلم پیاوێکی بینی دوعایە کرد لە مزگەوتا دەنگی بەس کرد بیۆ هاواریە کرد، فەرمی هەوین عەلەیک، کاکە بێ دەنگ بە، تۆ دوعا ناکەی لە کەسێ ناپەڕێیتەوە کە کەڕ بێت، کە نەبیسێت، لە سەمیع و بەسیری ئەپاڕێیتەوە. خوایەک لە شەوی ئەنگوستە چاو و تاریکە لەسەر بەردی سافە خشەی پێمێر و لە ئەبیسێت، لەوە ئەپاڕێیتەوە لە خوایەکی سەمیع و بەسیر. ئاگای لێمانە دەنگ بەرز مەکەرەوە، ذکرت، وردت، ئایەتەل کورسیت دانیشە لە دوای نوێژە بە جوانی بیخوێنە، فریشتەکانی خوا دوعای خێرت بۆ دەکەن. هەشتەم هەر کەسێ نوێژی عەسر و بەیانی بە جەماعەت بکات. کام نوێژ؟ عەسر و بەیانی. مەن صەلە البەردەین، دوو نوێژە ساردەکە دەخەلە الجەنە، بە جەماعەت کردی فریشتەکانی خوا دایم دوعای خێری بۆ ئەکەن. نۆهەم هەر کەسێک سەڵەوات بنێرێ بۆ ڕۆحی پاکی پێغەمبەر صلی الله عليه وسلم، هەزار سەڵەوات لە ڕۆحی پاکی پێغەمبەر صلی الله عليه وسلم، سەڵەوات بنێرن بە ڕۆحی پاکی پێغەمبەر، پەیوەندی مەکەن بە هیچ کاتێکەوە بە هیچ زەمانێکەوە، دائم هەر کاتێک سەڵەوات بنێری بە ڕۆحی پاکی پێغەمبەر صلی الله عليه وسلم فریشتەکانی خوا دوعای خێرت بۆ ئەکەن. دەهەم هەر کەسێک دوعای خێر بکا بۆ برایەکی مسڵمانی، برا مسڵمانەکەی ئاگای لێ نەبێ، ئەم بەنهێنی دوعای خێری بۆ بکا، فریشتەکان دوعای خێری بۆ ئەکەن و ئەڵێن خوایە چ داوایەکی کردو بۆ ئەو برایەی، ئەوەش بەی بەخۆی. یانزەهەم هەر کەسێک ماڵ و سامانی لە پێناوی خوادا ببەخشێت
پیغمبر صلی الله علیه و سلم فرمی فرشتێک هەیە پێی ئەڵێ اللهم اعطي منفقا خلفا خوایا ئەوەی بەخشی ماڵەکەی خەلەفێکی بۆ پڕکەرەوە بیخەرە شوێنەکەی ئازا شوێنەکەی پڕکەرەوە جێنشینی پارەکەی هەبێت. دوانزەهەم هەر کەسێ بە ڕۆژوو بێت و پارشەو بکات پارشە و فریشتەکان دوعای خێرەکەن بۆ متەسەحرین ئەوانەی پارشێوەکەن بەکەمی مەزانن پارشێو. سیانزەهەم هەر کەسێک میوانێکی ڕۆژوەوان بەرێتەوە بۆ ماڵ نانی باتێ فریشتەکان دوعای خێر ئەکەن بۆ ئەو خاوەن ماڵە هەر کاتێ ئەو میوانە وتی ئەفطەرە عندەکم الصائمون وأكل طعامكم الأبرار فرشتەکان ئەڵێن ئامین خوایە دوعای ئەم میوانە ڕۆژەوانە قبول کە بۆ ئەو خاوەن ماڵە. تۆزێکم ماوە بە تاویکەین ئینشاء الله. پانزەهەم هەر کەسێ قسەی خێر بکات لای نەخۆش و یان لای مردوو. هەر کەسێ قسەی خێری کرد لای نەخۆش دڵی خۆش کرد وتی تۆ پیاوی چاک بووی تۆ ئافرەتی چاک بووی نوێژ و ئەکرد سوژدە و ئەبرد ئیشەڵا خوا شیفا و ئەدا ئیشەڵا باشە بیتەوە دڵی نەخۆشێ خۆشکەیت فریشتەکان دوعای خێرت بۆ دەکەن. شانزەهەم هەر کەسێ خەڵکی فێری کردەوەی چاک بکات الدال على الخير كفاعله هەر کەسێ خەڵکی فێری علم و زانستی شەرعی بکات ئەوە فریشتەکان دوعای خێری بۆ دەکەن. ئاخرشت هەر کەسێ سەردانی نەخۆش بکات هەر کەسێ بڕوا بۆ لای نەخۆش 7,000 مەلایکە دوعای خێری بۆ ئەکەن لە پێناوی خوادا. هەر کەسێ لە پێناوی خوادا سەردانی نەخۆشێ بکات لەبەر خوا نەک بڵێ بەخوا باگە لەیم لێ نەکا با بڕۆم نەوەڵا کورە بەخوا حەیام چوو با سەردانێکی بکەم نا لەبەر خوا بڕۆ 7,000 فریشتە دوعای خێرت بۆ ئەکەن. ئەم حەفەکارە زۆر ئاسانە مسلمانەکان ئەگەر ئێمە ڕۆژانە ئەنجامیان بین فریشتەکانی خوا دوعای خێرمان بۆ ئەکەن دڵنیا بن دوعای فریشتەش لای خوا مستەجاب و قبوڵە. خوای گەورە ئینشاء الله کۆمەکیمان بکا بتوانین ئەم کارانە ئەنجام بین. خوا لە گوناهمان خۆش بیت خوا ڕەحممان پێ بکەیت خوا ئیمانمان سەلامەت بکەیت خوا دوعاکانمان گیرا بکەیت خوا شیفای نەخۆشەکانمان بی خوا بەزەیی بە حاڵمان نابێتەوە خوا ئیسلاحی حاڵمان بکەیت خوا دوعاکانمان گیرا بکەیت خوایە وامان لێ بکەی کارێ بکەین فریشتەکان دوعامان بۆ بکەن خوایە موفقمان کەی بتوانین ئەم حەفە خاڵە ئەنجام بین. یا ربی خوایە ڕزق و ڕۆزی حەڵالمان بەنسیب بکەی یا ربی محتاجی حەلاممان نەکەی یا ربی هەرزانی خەیتە وڵاتمانەوە یا ربی لە گوناحی باوکو دایکمان خۆش بی لە گوناحی مردووەکانمان خۆش بی خوایە گیان ڕزق و ڕۆزی دۆڵەمەندەکانمان بی هەژارەکانمان دۆڵەمەند کەی قەرزی قەرزداران دەفع بکەی یا ربی هەر کەسە دایە منداڵەکە خوایە منداڵی پێ ببەخشی ئەوەی هەیەتی خوایە بۆی ساڵح بکەی هەر تەلەبەی ئیمتیحانی هەیە خوایە ناجحی بکەی سەرکەوتوی بکەی ئەوەی چاکە بەرامبەر بە دین و ژینمان خوایە موفقی بکەی ئەوەی خائنە بەرامبەر بە دین و ژینمان خوایە چاکی کەی ئەگەر چاک نابێ خوا لە ناوی بەری خوایە بە ئیسلامەتی بمانژێنی بە ئیسلامەتی بمانبرێنی خوایە بەر شەفاعەتی پێغەمبەرمان خەی آمين آمين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.